سلام عزیزان، من نام ڕێکەوت تە دووبار لە ڤیدیۆیەکی نیگەڕامم بۆ لاتان کە ئەم جار دەکەم بڵاوکردنەوەی یاریەکی جیاواز، ئەویش یاری دە لاست ئۆف یو ئێسە. هیوادارم بە دڵی ئەوەی عزیز و خۆشەویست بێ با دەستکەین بە یاریەکە، و بەڕاستی یاریەکی زۆر زۆر خۆشە و بە نۆرماڵ یاریەکەین. عادەتەن ئێمە گشت یاریەکان بە نۆرماڵەکەین. بەڕاستی من یاریەکەم خۆم زۆر زۆر بەدڵمە، هەم لە ڕووی چیرۆک و گرافیک و یاریکردن، و بەڕاستی زۆر خۆشە، یاریەکی زۆر زۆر خۆشە. بەڵام تەنها ئەوەی ناخۆشە بەس بۆ پلیستیشن 4 هەیە، بۆ پلی 4 واتە بۆ کۆنسڵەکانی تر نییە، بۆ ئێکس بۆکس نابێ، هەروەها بۆ پیسیش نابێت. تەنها و کەسە ناتوانن یاری بکەن کە پلی فۆر یان هەیە. هەروەها ئەگە بە دڵتان بوو یاریەکە، ئەوە بەشی دووەمشی لێدانین. ئەگە بە دڵتانیش نەبوو، ئەوە دەسەکەین بە بڵاوکردنەوەی یاریەکی تر، چونکە من ئەمەوێ یاریە بکەم بە دڵی ئێوە بێ. ئەوە دیتان ئەو کچەی ئێرانە، و ناوی سارایە، ئەم زەرامەش ناوی جۆیە و باوکی سارایە. هەوتی ساعت چەندە؟ هەوتی 12 لای داوە. کەتی سەیری کردیش 12 لای نەدابوو. دیارە ڕۆژی لەدایک بوونی باوکێتی، ئەو لێرانە دیارییەکی پێشکەش کرد. هەوتی ساعتەکەت ئیش ناکە؟ هێوا دیارە گاڵتەی لەگەڵی کرد. ئەو سارا سەیری کە سێرەکە ئیشەکە. بەڕاستی میوزیکێکی خۆشی لەسرە. ئەوە تۆمی بوو تەلەفۆنی بۆی کرد. تۆمی مامەیەتی؟ باش، تێنە گەیشتن لە یەکتری. قسەکانیان واریار تەلەفۆنەکە پچڕا، بۆیە لە یەک تێنە گەیشتن. ئێستا من خۆمانین بە سارا یاریەکەین. بۆ بانگی باوکیەکە، ئەوە لێرە نازەم تەقینەوە بوو. خاوزان وەزە تەواو نییە. زانم تەلەفۆنە کێیە.
ئێوە تۆمی بوو، نامی ناردبوو، تو گویا گەداری خۆتان Sir, بن. are you ئێوە okay? وەزعاکە تەواو نییە، چۆن ئەڵێ؟ Did anyone come in here? No, who would come in here? ئێوە وتی Don't نزیک go near the پەنجەرەکە doors. Just مەکەونەوە، وتی stand back بە there. سارای وتی نزیک پەنجەرەکە مەکەوە. You're kind of freaking me out. What's going on? He's the Cooper son. ئێوە دیارە خەڵکەکە توش بوونە بە نەخۆشی، بوونە بە زۆمبی. Jimmy? Dad? ئەوە جەیمی جیرانیانە، ئەمی وا لەو جەنگانە. ئەوە لێرە سارا لێ ترسە، دۆشە لێ مەترسە، ئێمە لێرانە ئەڕووین. ولیرانا تیگیان کوا ولی تیگیان کوا خلقه که توش بونه بنا خوشی بوی پیویستا لم شعره برون وگ ابینن او زلام او تومیه مامه یتی میسه با کیب خواه مانه سیری هر چویه بکین ئێوە خەڵکەکە گشتی ئەڕوا، گشتی سەفەرێکە لەم شارە ڕوا. وەک کە سێرکەن زۆر هەبینین گشتی خۆیان حازرەکەن بۆ ڕۆشتن. وا دیارە وەزعەکە خراپ تێکس وەلایەن. They got no clue. But we ain't the only town. First they're saying it's just the south. Now they're going on about the east coast, the west coast. That's Lewis's farm. والله حيفة. ما شاء الله تخانو يا جوانا. ئێمە لە کوردستان تا خانوویەکی وا دروستەکەین، ڕوحمان دەرەچێ. ئەوە لێرانە تۆمی ویستی ئەوانە هەڵگرێت سواریانکە یارمەتیاندا، بەڵام جۆی وتی ئێمە هیچ کەس لەگەڵ ناگرین، پێویستە خۆمان ڕزگارکەین لێرانە. وتی ئەگەر هەیە کە توشبوویان تیاابێ ئێمەش تووشە و نەخۆشیێ بین، بۆیە تۆمیش ڕۆشت و بەجێیانێشت. ئەگ ماشاڵڵا لەم قەڵە باڵەژیە. ئێستاکانە جۆی پێڵێ لێ تۆمی بگەڕ دواوە، ئەوچە گەڕانە دو و بە ڕێگایەکی تراڕۆن. وەک دەبینن هەر خەڵکە و ڕاکات. We can't stop here, Tommy. I can't fucking drive through them. They're back up there. They're behind me too. They're there. Hold on. Go. Hey, what's up, you Tommy? Ali, bro. خوي لي توراكا تومي لي بانا روين والله ما روش نوك بيني تانا وسعري لي ماني ده يا بزاين ذاتي بيا تباش هو ما هو النمر دونا ما شاء الله تهرايك يا وش تا كان لي رانا خو ماني عادي كاين بجوي ما باوكي سارة ئیتر بەو یاریەکەین. سارا لێرانە قاچێکی شکاوە، بۆیە ناتوانێ بڕواتە ڕێوە. ئێوە
هی خواه بیش گیری ولی دمی چلکن بس باش و تومی این اتف منی ده و تنوی لیران سارا پشکه و نتوانی برا بایی سکنه بزوی حال یکری و همه جاری بزوی یکی نوری ولای پیاو پیاوی راب کالی رانه این زبا بریم بمده ماشاءالله سهره یکه لایان زنی زومبی اوله تکنورو ایوه همه لیره او برویم ایرانه ایمنه کسی لینیه اگر ویدیو که تان بدل بو لایکی ویدیو که بکن و سبسکرایبی کناله که ماکن بو آنشین بایلکان یعن عربیه لجاتی سبسکرایب نسرا و مشارکه آنین بایلکه یعن عربیه و مشارکه بکن مشارکی کناله که ماکن بو بینینی ویدیو جاتو اگر شتانه و اگر داری ویدیو کن من بین هر شتی بلاکینه و زنگوله ریل تک سبسکرایب که او بکن هر ویدیو بلاک و اگر در تانه کاتو اول ایرانه تومیو تی او برون من امان تاقیر اکم و خوم دوار یکم و پیتم بوی امش روشتین اگه بین الله او دسرا ایت دانه زد مانه بلو این فکت دانه لو توش بوانه مالام زنگ تیه بیه هیو که بینه او شرطه نزد معنی ده و پولیسه هی، وی نید هیلپ ستاپ ایس مای دانه، ای تینک هر لگز بروکن ستاپ رایت دیر او تیل زی خودتان مزوله نو دنه طاقتان لیکم نات سیک گات ا کپل سیویلینز این دی اوتر پریمیتر او تلفونی کرد با سروکه که او تی ریان بده مو دو نفره بین بلام سروکه که الی رگه به ایت کسی مده نکه توش بو بین با الی رانه طاقه من لیکت Just been through hell. Okay, we just need to... Please don't. No, خیلی بوی مش بکو جبلام تومی هاتو نجات مانیده بدا خوالی رانا سارا بریندار بوا براستی زور گناحا Listen to me, I know this one. You're gonna be okay, baby. Stop. I'm gonna pick you up. I know, baby. I know. Come on, please. I know, baby. I know. The last of US. Baby. اولی رانه سارا مرد. و راستی اگه بیاد تو خود یاری بکید، یعنی بچی تناو جو یاریکا و زور تأثیر تو شکر و گوتن تیرو که یاریکا زور بهیزه زور کاری گره براستی ایم لیران داده مکو تهی بشی یکم لیاری The Last of US یوا دارم بدلی و عزیز و خوشویز و بو اگه بدل تان بو او پیم بلین بشی دوام شیلی دانم اگه بدل تانه بو احرم بشو کو تهی پیدینن تا ویدیو یکی تر بخواتان اسپیرم خواتان لگل مالاو